من خالدم ئەسڵ خەڵک جەلەولا، لە 2007 هاتم بۆ کفری، لە 2012 هاتم لە مەکینە ئیشم کرد تا ئیسە یەخوا بەزیابی ئیشەگەم و ئیشەگەم رێک و پێکەوە. خاوەنەگەی باسی کردیشت لە نەوەتەگانم هاورد بۆیرە، من لە 2012 هاتم ئیشم کرد لەبانی تا ئیسە. ئاوایەگانە تیەن، زۆربەی ئاوایەگانە تیەن بۆ هاڕین، بۆ ئاردی گەنمەی تێرن بۆ ئاردەی هاڕن. لە مانگ 5 و 6 و 7 دەست پێکەن بۆ دۆینە و ساوەر. بەردەوام عاڵەفی هەیە، خەڵک ئەوە حەیوانی هەیە تێ عاڵەفی هاڕی بۆ مەڕ و بزن و وڵاخ. واللەهی ئەشیاگانی وردە وردە خەڵک ئەبڕی نامینێ، یعنی ئیسە ئەشیا زۆربەی ئەشیاگانی نییە، زۆربەی ئەشیاگانی تەحویرمان کرد. وەڵا یعنی لە بەغا ئەشیاوەی تێرن، لە بەغاش نییە. ئیشی باشە و خۆشە و خەڵک استفادەی لیاگا. بەشی شەکەرە جۆ ئارد جۆی خوا ئاردە و تورکێگە ئیسێنن نازانێ ئەوەی چی جۆیەگە جۆگەی خۆمانی ئەی تێرن. کڕەیەگەم لەو مەکینە تۆگڵەگەی لە ئادەمەی هاڕم و ئەو مەکینە ئەوە لە تورکیەوەی تێرن خەزنەگە نازانم چەند ساڵ چەند مانگە مێنی لەورە و مەوادی تێگەن حافزە و نازانم چی و ئەمجا گەیتە ئەیرە هەر بۆنی نامێنی، بۆن نانەگەی نامێنی. هەموو ئاوایەگانە تێن هەن ناوشار خەڵک ناوشار ئەی تێری. ئەوە این چەڵتوک چەڵتوک نییە گەنم بێ پاکەم گەنم پیس خەڵگەی تێری گەنم پیسە نەشۆریا خۆڵی تیابی و پوشی تیابی دەم لە لەو مەکینە پاکەیەت و ئەوێتە بۆ خواردن جۆ جۆ بۆ نەخۆشی شەکەرە کڕێگەم تۆگەڵەی لادەم و ئەمجا ئەی هاڕم لەو مەکینە بۆ ئارد.